من موالید 1949 لە دەتە خدمە، بەس لە ئەسڵا موالید 1952. ئەم عیشە لە ساڵی 1968ەوە ئێمە فێر بوومانە لە شاری بەغدا، من خۆم دوو ساڵ شاگردیم کردگە لەوێنا، لەوێ فێر بووم لەگەڵ کاکەم ڕەحمەتیە مەکینەیەکمان سەند لە ساڵی 1970 هاوردمان بۆ کەرکوک لە مەحەلەی شۆجە ئوتێکەمان دانا. مەکینەکە نەوعێتێ باشی هەیە، ئوتێ جوان ئەکات، تا برێی ئوتی شاز ئەکات، تا برێی ئوتێکە جوان دەرەچێت، کەلپەل ناسوتێنێت. ئێمە دوومین جار بە دەست ئوتی ناکەین، بەس بەم پرێسە ئیشەکەم. ئەم مەکینەیشە، ئەم جیهازەیشە کەلپەل ناسوتێنێ بە هیچ شێوەیەک، حەزەکەی یەک سەعاتێ لەبانی کەپسیکە داینە بچۆ نان بخۆ بێرەوە جلەکە هەڵبگە ئەوساکە جلەکە جوان ئەکاتەوە.